سێ زیندانی سیاسی یارسانی خەڵکی ناوچەی میاندوا و دوای دوورخستنەوەیان بۆ گرتوخانەکانی شاری یەزد و ئەردەکان مانیان لە خواردن کرد. سێ زیندانی سیاسی یارسانی خەڵکی ناوچەی میاندوا و دوای دوورخستنەوەیان بۆ گرتوخانەکانی شاری یەزد و ئەردەکان مانیان لە خواردن گرتووە. سەهەندی علی محەممەدی، عیبادوڵای قاسمزادە و بەخش علی محەممەدی سێ زیندانی پێڕەوی ئاینی یاری و خەڵکی وشتەپەی میاندوا و لە گرتوخانەی ناوەندی ورمێەوە بۆ گرتوخانەکانی یەزد و ئەردەکان دوورخراونەتەوە. پێشتریش ماڵپەڕی بەرای عێدالەت بڵاوی کردبووە ئەو سێ هەوڵەتی یارسانی ڕێکەوتی سێزدەی خەزەڵوەر بۆ گرتوخانەی یەزد و ئەردەکان دوورخراونەتەوە. سەهەندی علی محەممەدی، عیبادوڵای قاسمزادە و بەخش علی محەممەدی لەلایەن دەستگا خەزایەکانی حکوومەتی ئیسلامی ئێرانەوە لە شاری ورمێ سەرجەم بە 15 ساڵ زیندان، 400 میلیۆن تمەن سزای نەغدی و دوورخرانەوەیان بۆ گرتوخانەکانی ئوستانی یەزد حکم دران. ئەو سێ هاوڵاتی یارسانیە ساڵی 1383 لەگەڵ دوو کەسی دیکەی یارسان بەناوەکانی مێهدی قاسمزادە و یۆنسی ئاقاییان لە تێکەڵچوونەکانی ئاوایی وشتەپە کە چەند کەس کوژران و بریندار بوون لەلایەن هێزە ئەمنیەتەکانی ڕژیمی ئیسلامی ئێرانەوە دەست بەسەرکران. دواتر مێهدی قاسمزادە بە بڕیاری دەستگای قەزای حکوومەتی ئیسلامی ئێران لە سێدارە درا و یۆنسی ئاقاییان لەلایەن دادگای دیوانی باڵای وڵاتەوە بە زیندانی هەتاهەتایی مەحکوم کرا. بە وتەی چالەکانی مافی مرۆڤ یارسانەکان کە لە چەندین شاری ئێران نیشتەجێن با بەردەوامی گوشاری حکوومەتی ئێرانیان لەسەر بوو پێش بە دەربڕینی بیروباوەڕیان گیراوە. ماوەیەک لەمەوبەریش سەربازێکی یارسانی بە ناوی سابیری مافی خەڵکی شاری قەزوێن کە لە پادگانی ئاموزشی 02 هێزی زەمینی ئەرتەش سەرقاڵی تێپەڕکردنی دەورەی ئاموزشیەکەی بووە لەلایەن فەرماندە نیزامەکانەوە بێڕێزی پێکرا بوو سمێڵیان بە زۆرە ملیتاشی بوو. چەند مانگ پێش ئێستاش سێ هاوڵاتی یارسانی بەناوەکانی حەسەنی ڕەزەوی، نیکمەردی تاهیری و محەممەدی قەمبەری بە نیشانەی ناڕەزایەتی دەربڕین بە سوکایەتی کردن بە کیومەرسی تەمەناک هاوڵاتی یارسان و دەست بەسەرکراو لە زیندانی ناوەندی هەمەدان ئاگریان لە جەستەی خۆیان بەردا بوو جیانیان لەدەستدا. لە پەیوەندی لە سەر فشار و ئەزیەت و ئازاری پێڕوانی ئاینی یاری لە ئێران ئێستاکە بەڕێز تەیبی تاهیری لە پێڕوانی ئاینی یارسانی لە سەرهێڵی تەلەفۆنە. کاک تەیبە و کاتت باش. سەلام، ئەم کاتەیبەتیش باش. ممنون بۆ ئەم پەیوەندیە. ڕێزم هەیە بۆ ئیهۆ بۆ بەڕێبەرانی کانالی تیش تیڤی و هەروەها بینەرانی تیش تیڤی و تۆو یارسانیەکانت دنیا لە هەر شوێنی کە هەن. هیوادارم کە سەربازی تەمەندریش بێن. هەر لەوەیکە ئۆتۆبیلەکەمان ساز بکەین باش دەزانم کە هاتنە ڕۆژانی خاوەندەکاری بە تۆو یارسانیەکان پیرۆزبایی بکەم. هیوادارم کە لەژێر سایەی ئەوینی کە لەنێو ئەم ڕۆژانە هەیە و هەروەها نیشە ئەغڵەبی کە لە ئەم شەوانە دژمەنان زانست و مرۆڤایەتی لەبەر شەپوڵ خۆی داخێت بەهێزتر لە جاران بوو گەل و بوونەتەوە و بوو بیروباوەر خۆیان خەبات بکەم. بەوە نەوت سەرهەنگی بەوە نەوت دەودانی دەفەرمێت موجزم واشتی آل حق شناس نخت و کلام مواچان و آواز وی ذات و وزنم بخدی اعجاز تی کراماتم و شنگو الفاظ بجید خزمت آنه برزم. بله برز کاغ تیب پیدوای حکاری او فشارانی که رژیمی کمار اسلامی ایران بو سر یارسانکانی هنوا بو چه دگرته و بگشتی داوکاری یارسانکان چیه که بو شیویا لەن ڕژیمی کۆماری ئیسلامی ئێرانەوە فشاریان دەخرێت سەر داواکاریەکان ڕوونە بەڕێزان بەس کەسنیەکی گوبێ ئیمە لە دریژایی ئەم سەدەها هەر بەردەوام داواکاریمان کردووە. ئیستیشە داواکاریەکی سێ کەس لە عەزیزترین یارەتانیەکان گیانە خۆیانەوە دانەسە ئاگر کەس شیشتا ناوتوە بڵێ کە بۆچی بۆچی گیانە خۆتان نەبینە ئاگر. من ئەو مەساڵانەی کە ئەگەر کاتم بێت هۆی ئەو وێڕێزیانە و ئەو وەڵامنەدانەی کە بۆ یارەسانیەکانەوە بەڕێدەوان بە کورتییەوە باسی بکەم کە ئەوە خواکردە بۆ ئیدۆلۆژیک بوون سیستەم حکوومەتی ئێران. یعنی چۆن سیستەمەکە ئیدۆلۆژیکیە ئەبێتە هۆی ئەوەی کە نێزام
بلان دلی تمایه تیکان نبید برای اوی کم سیستما حضب تکسر گرایی و جور و جور بونی فرهنگ و مساله ازی نکید خوب زرزانه خوب مهار و خوب رایه و گلانی تر ازش و اعتبار دانانه تو خوی به بشت دانه گلانی تریشی بخراب به مراز شروفه دگی برای اوی که هیچ چیوی قادر نیه که برام به کسیار گوی بگیرید اینه نامه نادینه با بیت رهبری با سرکوماری سیستم حکومتی بس بلان نادن هیچ کس نیه که بلان بده من خوام تلفنم که دو با بیت رهبری الان اینه نامه من نادوه تومار امزا من داوه چند هزار کس بسر هم توماره امزایی کردوه مثلا حق ایمنیه اولان بدهیم من نازنم بدهی حق چیه اولانه چیه بیر به ایمه بدهی که ایمه بزنیم تکلیف من چیه لنو ام سیستمه لنو ام مملکت لنو او ام او خواهده بنامایی دخیو کردن لنو سیستم مترسی دا تکس دیبونه که ام سیستمانه بجی پلورالیزم لحش کشیوه اوی نا گنجد که برام بر حزبی که دیالکتی راوستی که بو غلامی که تایبت که بو غلامی که تایبتی نبید لبرای که هیچ غلامی که نیه حزب بکه، سانسور بکه، سجن بکه سایتکان ما فیلتر دکن اونه هیچ رسانه که ما نیه هیچ قنات که ما نیه، هیچ کانال که ما نیه ستالیت ما نیه فقط سایت اوانش او سایتانش را سیتر اگن نامکان غلام نادید پرسیار غلام نادید لبر چی لبر اوی که سیستم دلی که غیر توجیهی یا بیشروعی که لند مفاهیم و واتکان دیالکتیک بیزاره گوی نادید با نانیشه گوی بده بله. بزانی ام گلانه چی ام گرهتا باشه کاغه تیب پیتن وای هوکاری او فشارانه که لسر یارسانه کانا زیاتر به هوی کردبون وای یا اوی که به هوی آینه که وای بس ام مثلا ایشی گنجان ام پرسیاره لبرای اینا لدوشی و لبر مدرسی و قرار گردینه یکی به هوی کردبونه یکی به هوی آینه کمانه یعنی لبر هوی که آینه که یک آینه که رسن کردواریه اما امازوتا هوی اوی که دقات بکرده ظلمته مدرسی داره که ما هم دقات چوتانه و کان ما دقات بکرده بله زور باشه زور سپاس بو جنابت لکوتایی ده اگر قصه اکتا ما برس که اکتایی تاهیری فرمون خواهش تکم بس من دواکاری کم هم دولت مدل سیستم حکومتی ایران هم برابرتکان سیستم اطلاعاتی ایران که غلام هم خلقه ببن بل اوی که هم خلقه اینجا سبیان توال بید گمه وقتی که به دیجی شپور دریا راوستی اشکیت بله اول چیستی که تیابی و بدیهیه با تکام لهم سیستمه اوه که لبر شپور یارسانیکان و رانویسته زور سپاس زور سپاس هر بجی برایز که اکتیبی تاهیری لا پیروانی آینی یاری لا نو خویولات و کاتیک شادت به سرکوتوبی